یافر مێزکەکانی ئامانجی کوڕە دوانزە ساڵانەکەی شەهید ئیبراهیم کە دوایین شەهیدی ڕێگای پاراستنی کوردستانە و ئینشاءاڵڵا دوایین شەهیدی کوردی شەبێت بەسە بۆ ئەوەی کە ویژدانی کوردبوون بەهەژێت. ئەوان شەهید بوون بۆ ئەوەی کە ئێمە بژین. بەڵام ئەبێ بپرسی ناخۆ مناڵەکانیان چۆنە ژین؟ کێ دەستی ناز بەسەر مناڵەکانیان ئاهێنێ؟ باوکیان بەداخەوە بە هەژاری شەهید بوو. مناڵەکانیشیان بەکرێچێتی بژین؟ لە ساحبخانوو بترسن؟ پارەی جلی مەکتەبیان پێنەبێت، زستان خانووەکەیان تکە بکات، هاوین گەرمایان بێت و پارەی شیری مناڵیان پێنەبێت، بیرتان لەوە کردوتەوە ئەگەر باوکی ئەوان و کوڕەکانی ئەوان سنووران بۆ داعشدانە نایە ئێستا ئێمە لەکوێ بووین؟ مناڵەکانی من و تۆ لەکوێ بوون؟ دایکە پیرەکەی تۆ کە ئێستا گوێت لە منە لەکوێ بوو؟ چییە کرد؟ کۆڵانەکەتان چی بەسەر هات بوو؟ شارەکەتان چۆن بوو بە سوتماک؟